شیخ محمد غزنوی بەڕێوەبەری تۆڕی پاراستنی کۆمەڵایەتی هەولێر لە ستۆدیۆ لەگەڵ مان میوان دەبێت بۆ ئەوەی کە گفتوگوی ئەو بابەتانی لەگەڵ بکەین پەیوەست بە خاوەن پێداویستە تایبەتیەکانەوە و تایبەت لەسەر ئەو راپۆرتی کە بینیمان کە خێزانێکی ئاوارەی شنگال لە دەکەس پێکات و نوێیان خاوەن پێداویستی تایبەتی جۆراوجۆرن کە بینیمان بە زنجیر بەسترابوونەوانێ ئەو دایکەمان بینی کە چۆن خزمەتی ئەو مناڵانەیە کە خاوەن پێداویستی تایبەتن بەڕاستی ئەمە ڕۆحێکی ئەوێ جەستەیەکی ئەوێ دەروونیەکی ئەوێ کە بەرگەی بگرێت کەواتە با لەگەڵ میوانەکەم دەست بکەم با گفتوگوەکانم بەڕێز شێخ محەمەد بەخێراتی سوپاس بۆی کە ئامادەی لەگەڵمان لەگەڵ منا زۆر باش سەرنجی راپۆرتەکە دەدا با من هەر لە ئاوارەکانەوە دەست پێ بکەم بۆ خاوەن پێداویستە تایبەتەکان ئێوە وەکو تۆڕی پاراستنی کۆمەڵایەتی چی بۆ ئەم جۆرە کەسانەکەن یاخود چیتان کردووە تا ئێستا خۆی ئێمە وەکو وەزارەتی کار و کاروباری کۆمەڵایەتی لە هەر پارێزگایەکی هەرێمی کوردستان بەڕێبەرایەتی یەکێ بەناوی بەڕێبەرایەتی تۆڕی پاراستنی کۆمەڵایەتی بە نمونە لە دهۆکێ و لە سلێمانی هەیە و لە ئیدارەی گەرمیان و لە ئیدارەی سۆرانیشێ بێگومان ئەوانەی کە لە دەسەڵاتی ئێمە بێ وەکو حکوومەت هاوکاری 150,000 دینەرێ بۆ خەڵکی خاوەن پێداویستی تایبەت دەبڕدرێتەوە جگە لەوەش لە ئەوەی کە پەیوەندی بە بەڕێبەرایەتیەکەی منەوە هەبی لەگەڵ کۆمەڵی خێرخوازی شاری هەولێر کەوە ئەوانەی کە پێویستیان بە هاوکاری بەردەوام بێ یاخود پێویستیان بە سەردانیکردنی دکتۆر بێ یا پێویستیان بە هەر حاڵەتێکی زەروری بێ ئێمە لە ڕێگەی کۆمەڵی خێرخواز و لەتوانین هاوکاری ئەمە چ هاوڵاتیانی ناوخۆی خۆمان بێ چ ئاوارەکان بێ مە بەست ئەوەیە کاڵێ و هاوکاریان ناکەین بەڵێ یا بەس بۆ ناوخۆی تا ئێستا هیچ هاوکاریکی ئاوارەکانتان کردووە بەڵێ بۆ موچە یعنی وەکو تعلیم ڕێنمایی وەزارەتی کار و کاروباری کۆمەڵاتی ئەبێ خەڵکی هەرێمی کوردستان بێت تەنانەت ئەوەی دهۆکیش بێت لە هەولێر بۆ موچە شمول ناکات چونکە هەر بەڕێبەرایەتی و تایبەت مەندی خۆیە و تایبەتە بەو شوێنی خۆی بە سنووری جوگرافیای خۆی بەڵام بۆ ئاوارەکان بێگومان ئاوارەکان ئێمە وەکو وەزارەتی کار و بەڕێبەرایەتی گشتی چاودێری گەشتبیانی کۆمەڵایەتی هەولێر لە زۆربەی کەمپەکان توێژەری کۆمەڵایەتی ئێمەی لێیە سەردانی ئەو توێژەرانە چیەکەن ئەم توێژەران دیراسەی ئەو خانەوارەیە دەکەن کە ئەوە بزانن پێویستیان بە چ شتێکە و زۆربەی زۆری جارەکان ئەو راپۆرتی خوێنەوە لای بەڕێز بەڕێوەبەری گشتی و لەوێەوە تەعمیم دەکرێت ئەوەی دەتوانن لە ڕووی مادیەوە هاوکاریان بکەن وەکو وەزارەتی کار و کاروبار وەکو وەزارەت ناتوانین دەکاتی ئێستادان ناتوانین بەڵام ئێمە وەکو هەولێر وەکو بەڕێوەبەرایەتی تۆڕی پاراستنی کۆمەڵایەتی هەولێر کۆمەڵی خێرخواز هەیە کە واتوانین لەڕێی ئەوان یارمەتی ئەو خەڵکانە بدەین کەوا پێویستیان بە هاوکاریە باشە کاک شێخ محەممەد ئێستا ئەم خێزانە دەکەسن نویان خاوەن پێداویستی تایبەتە ینی دڵنیام هەر کەسی ئەم خانەوادە و خێزانە ببینێ دڵی ژانەکە لە شوێنی خۆیوانە تۆ زۆر بە قوڵی سێری وێنەکانتەکرد چی بوو ئەم خێزانەکە ڕاستە لە سنووری هەولێرانە لە سنووری دهۆکایە بەڵام ئیدی کە لە سنوورەکەی ئێمەیان نەبوو یان لە سنووری سلێمانی بوو یان لە هەر شوێنێکی تر بووە بێ ئێمە بڵێن هیچ پەیوەندیمان پێونێ لە بەرەو لە سنوورەکەی خۆمانانیە یان هەمووان پێکەوە دەبێ هاوکار بین ئێوە چی بوو ئەم خێزانە نەخێر خۆی ئێمە خۆمان بە خزمەتکاری چینی خاوەن پێداویستی تایبەتەکان دەزانین لە هەر شوێنێک بێت جا لە هەولێر بێ سلێمانی بێ گەرمیان بێ سۆران بێ لەزاخۆ بێت ئێمە جیاوازی ناکەین بەڵام وەکو سنووری ئیداری ئیداری سەر بە بەڕێوەبەری تۆڕی پاراستنی کۆمەڵایەتی دهۆکە بەڵام بەر لەوەی بێمەلای جەنابت کە پێشتر ئەو بابەتیان لەگەڵ باس کردم من لەگەڵ خێرخواز ڕەسوول تایبەت قسەم کردووە بەڵێن ئەوەی داوە کەوا یارمەتیشی باشی ئەم خانەوادە بگەینێتە دهۆک باشە بێگومان یارمەتیەکەی ئێوە ڕەنگە تەنها لە چوارچێەوەی مادیە بێ بۆ ئێستا ئەکید لە کاتی ئێستا لە چوارچێوە خۆت مادیەکەش ڕەنگە زۆر زۆر گرنگ بێ بۆ ئێستای ئەو خانەوادەیە چونکە ئەمانە چەند جارێک سەر لێ شێواون جارێکەوەی کە ئاوارن جارێکیشکەوەی تووشی ئەو حاڵەتانە بوون بەڵام بوو خۆشتە زانی لە دنیادا سنتەری جۆراوجۆر و تایبەت هەیە خۆ ڕەنگە لە هەرێمی کوردستانیش کەم تا زۆر هەبێ من باسی شوێنێک و ناوچەیەک و شارێک ناکەم بە گشتی ئێمە لە ناوخۆدا ئەگەر ئێستا وەکو میدیا و ڕۆژنامە نووسان بەدووادا چوون بکەین پشکنین بکەین ڕەنگە چەندەها خێزانی وامان هەبێت لە هەرێمی کوردستان ئێمە سنتەرێکمان هەیە بتوانێت ئەمانە بگرێتە خۆی و ئەرکی دایک و باوکەکان کەم بکاتەوانێ بەڵێ خۆی ئێمە وەکو بەڕێبەرایەتی گشتی چاودێری گەشتپێدانی کۆمەڵایەتی لە هەموو پارێزگاکان کۆمەڵێک سنتەراتیە بە نمونە سنتەری ئۆتیزممان هەیە کەوا وانە بە ئەو فێری ئەو قوتابیانە لەگەڵ کە سنتەری نابینا هەیە سنتەری نابینایانمان هەیە نابیستانمان هەیە پەیمانگەی هانەمان هەیە بۆ شیاندنی کەم ئەندامان و لە هەموو پارێزگاکانیش ئەم سنتەرانە بوونیان هەیە بەڵام وەکو سنتەرێکی دەرونی بۆ خەڵکی کەم ئەندام و یاخود بۆ ئەوانەی کەوە ئەهلی قانونیان تەواو نییە وەکو سنتەرێک بێ کەمانەوە لەم شوێنە بێ
تا ئێستا نەبووە بەڵام ئێستا لە بەرنامەی وەزارەتی کار و کاروباری کۆمەڵایەتی هەیە کەوا سەنتەرێکی دەرونی بکرێتەوە و کۆمەڵێک لە کوێی کەنەوە ئەو سەنتەر یەک سەنتەری دەرونیەکەنەوە یاخود هەر شارێک سەنتەرێکی باسی هەولێرەکەم لە هەولێر لە هەولێر خەریکە لەوانێت لە فترێکی دیکە سەنتەرێکی دەرونی بکرێتەوە بۆ ئەم جۆرە کەسانە بۆ ئەم جۆرە کەسانە و ئەوەی کە من زانیاریم هەبی کەوا مقابلەی چەند فەرمانبەرێکیش کراوە کەوا بۆ ئەوەی وەکو فەرمانبەر دام بەزیرێن لەو شوێنە باشە بابێ مەسەر ئەو هاوکاریی کە وەزارەتی کار و کاروباری کۆمەڵایەتیە بەخەوان پێداویستە تایبەتیەکان کە 150,000 لە ماوەکانی ڕابردوو زۆر زۆوە تا ئێستا داوا کرێ ئەم بڕەپارێ زیاد بگرێ بەلەبەرچاوگرتنی ئەو دۆخە ئابوورەی کە هەرێمی کوردستانی تێدایە ئایا وەزارەتی کار و کاروباری کۆمەڵایەتی لە ئێستا و بۆ داهاتوێکی نزیک ئەمڕە زیادەکە خوتەرۆکو خۆی ئەمێنێتەوە خۆی بە ئێمە شتێک بۆ زەناوە دڕوون بکەم و زیادکردنی پارە بە ڕوونی بڵێم دەدەسەڵاتی وەزارەتی کار و کاروباری کۆمەڵایەتی دانیە بەڵێ زانیاری وەزیران و کۆبوونەوەی دەبێت لەسەر بەڵام ئەرکەکەهی ئێوەیە ئەوەی من زانیاری مەوێ لیژنەیەک دانراوە لەسەر ئاستی باڵا کە لەسەر فەرمانی بەڕێ سەرۆکی حکوومەت دانراوە کەوا هەم پێداچوونەوە بۆ ئەوانە بکرێت کە ئەوانەی تا ئێستا ناویان تۆمار نەکراوە ناویان تۆمار بکرێت و موچیان بۆ دابین بکرێت ئەوانەی کەوا زەروریاتە بە نمونە ئەوانەی ئۆتیزمیان یا سەداسەدا یاخود شەلەل دەماغ سەداسەدا بۆ ئەوان هەر هیچ نەبێ بە لە ماوەیەکی زۆر نزیک موچیان بۆ دابین بکرێت یعنی ئەوەی پەیوەندی کە بە زیادکردنی موچەوە هەیە و چەندین جاریش جەنابی وەزیر لە کۆبنەوەت باسی کردووە و چەندین نووسراویش کراوە بۆ زیادکردنی موچەکەیان بەڵام لە کاتی ئێستادا خۆتە زانی حکوومەتی هەرێم تووشی قەیرانێکی دارایی بووە کە بەڕاستی ئەم قەیرانە تەأسیری لە هەموو سێکتەرەکانی ژیان کردووە بە نمونە ئەم کەم ئەندامانی ژلەم قەیرانە بێ زۆر باشە کەواتە زیاد ناکرێ وکو خۆی ئەمێنێتەوانێ با دووە پرسیار بکەم باسی بابەتێکی گرنگ کرد ئەوانەی کە ناویان تۆمار کراوە لە ماوەکانی ڕابردوودا موچەیان نەبووە ئەمانە لیژنەیەکی پشکنینیان بۆ تەشخیسەکرێ و دیارییەکرێ و پشکنینیان بۆ کرێ بۆی بێنە ناو لیستی وەرگرتنی موچەکانەوە بۆ مانگانە ئەمە کەی دەست پێیەکەن ڕێکارەکانی و کەی ئەمانە دێنە ناو ئەو لیستە و موچەوە لەگرن چونکە خەڵکێکی زۆر چاوەڕێی بڕیاری ئێوە خۆی ئەمە دوێنێ لە دیوانی وەزارەتی کار بە سەربەرشی جەنابی وەزیر کۆبوونەوەمان هەبوو هەموو بەڕێوەبەرەکانی تۆڕی پاراستنی کۆمەڵاتی پارێزەکان لێ بوون بڕیاردرایەکەوە بە زووترین کات لیژنە بۆ سەرجەم ئەو کەم ئەندامانە بکرێتەوە کە ئەوانەی ماوەیەکە چاوەڕێی دابینکردنی موچە دەکەن وەکو یەکەم شوێنشکە ئێمەدامە ناو ڕۆژی یەکشەممە بڕیارە دەست پێ بکرێت بە ناو نووسکردنی و ڕوانەکردنیان بۆ لیژنە دواتر ڕوانەکردنیان بۆ ئەنجومی وەزیران هەر شارێک بۆ خۆی بە جیایکە لیژنەی تایبەتمەندی خۆی بۆ دەڵێ بێگومان هەر شارێک لەبەرەوەی لیژانی تۆبی لە دەبێت لە سەنتەری پارێزگا بێت هەولێر جیاوە و شوێنەکانی دیکەش هەریەکە و لیژنەی خۆیان هەیە بەڕێز شێخ محەممەد گەزنەی بەڕێوەبەری تۆڕی پاراستنی کۆمەڵایەتی هەولێر سوپاس بۆی کە ئامادە بوو لەگەڵمان سوپاس دەست خۆش